بەناوی خۆی گەورە سڵاتان لەبێت قوتابیانی خۆشەویست لەوانەی ئەمڕۆماندا باس لە کۆتا ئەپیسۆد دەکەین ئەپیسۆدی 8 لە کۆتایی ئەڵقەی حوتەمدا وتمان پاشەوەی دکتۆر لیڤەسەی سەنگەرەکەی بەجێهێشت جیم دەست دەکات بە پاکردنەوەی نێو سەنگەرەکە اینجا پاشەوەی کە سەنگەرەکە پاک دەکاتەوە ئەویش سەنگەرەکە بەجێ دەیاڵێت دەڕوا بۆی بەلەمەکەی بێنگەن بدۆزێتەوە اینجا پاشەوەی بەلەمەکەی دۆزیەوە بیرۆکەیەکی تری بەخەیاڵدا دێت ئەویش ئەوەیە کە بەو بەلەمە بچووکە دەچێتە نێو دەریا و خۆی دەگەێنێتە کەشتێکە و پەتی لەنگەری کەشتێکە دەبڕێت و خۆی سەردەکرێتە سەرڕووی کەشتێکە پاشان بە هاوکاری ئیزرائیل هانس کە ڕێنمایی دەکات چۆن کەشتێکە ئاڕاستە بکات کەشتێکە دەگەێنێتە کەنار دەریا دوای ئەوە جیم هۆکینز ئیزرائیل هانس دەکوژێت پاشان بەڕێ دەکەوێت بۆ سەنگەرەکە بە هیوای ئەوەی بچێتەوە لای هاوڕەکانی و ئەو هەواڵە خۆشیان پێڕا بگەێنێت کە کەشتێکی گەڕاندۆتەوە بەڵام کاتێکە دەگاتە سەنگەرەکە دەبینێت کە سەنگەرەکە کەوتوێتە دەستی سیلڤەر و پیاوەکانی دیارە پێشتر دکتۆر ڕێکەوتنی کردووە لەگەڵ سیلڤەر لە ڕێکەوتنەکەشدا وا بڕیاردراوە کە سەنگەرەکە ببێتە هی سیلڤەر و پیاوەکانی اینجا جیم دەکەوێتە کەمینی چەتەکانەوە بابزانین جیم چی دەکات لە کامپی دوژمنەکانی ئەپیسۆد 8 کاپتن سیلڤەر ئەڵقەی 8 کاپتن سیلڤەر In the enemy's camp لە کامپی دوژمنەکانمدا You've come to visit us, Jim, said Long John. That's nice. Long John وتی جیم تۆ هاتووی بۆی سەردانمان بکەی کارێکی جوانە کارێکی باشت کردووە I said nothing but looked Silver in the face. من هیچم نەوت بەڵکو سەیری ڕوخساری سیلڤەرم کرد Now, I've always liked you. I have, said Silver. Silver وتی من هەمیشە تۆم خۆشویستووە و تۆم بەدڵ بووە Your friends won't take you back after this. پاش ئەم کارە هاوڕەکانت ناتبەنەوە بۆ لای خۆیان واتە قبوڵت ناکەنەوە And unless you're gonna start a third group of men on your own, you'll have to join us. جامەگەر بتەوێ بۆ خۆت گروپی سێمدا بمەزرێنی ئەگینا دەبێ بێگەڵ ئێمە بۆ خۆی دوو گروپی سەرەکیان گروپەکەی سیلڤەر و گروپەکەی ئاغا اینجا سیلڤەر بە جیم دەڵێت تازە هاوڕەکانت قبوڵت ناکەنەوە واتە دەستلەوان بشۆ دەمێنێتەوە تاقمەکەی ئێمە بۆیە وەرەگەڵ تاقمەکەی ئێمە و ئەگەر وانەکەی دیارە دەبێت بۆ خۆت گروپێکی تردا بمەزرێنی So, my friends were alive کەوابێ هاوڕەکانم لە ژیاندا بوون کەواتە کاتێ سیلڤەر دەڵێ هاوڕەکانت ناتبەنەوە بۆ لای خۆیان یا قبوڵت ناکەنەوە لێرەوە جیم بۆی دەردەکەوێت کە هاوڕەکانی هێشتا هەر لە ژیاندا ماون If I have the freedom to choose, I replied ئەگەر ئازادی هەڵبژاردنم هەبێ واتە ئازادم لەوەی کە کام بەرێ هەڵدەبژێرم وەڵامم دایەوە I think you should tell me what's going on پێم وایە دەبێت تۆ پێم بڵێ کە لێرە چی دەگوزەرێ و چی ڕوودەدا And where my friends are و پێویستە پێم بڵێ کە هاوڕەکانم لەکوێن Yesterday, Dr. Livesey came with a white flag to speak to me, explained Silver. دوێنێ دکتۆر لیڤەسەی بە ئاڵاسپیەکەوە هات بۆی قسەم لەگەڵا بکات سیلڤەر بۆی ڕوون کردمەوە He told me that the sheep had gone. پێیوتم کە کەشتێکە نەماوە و ڕۆیشتووە We didn't have any food. ئێمەش هیچ بڕە خواردنێکمان پێ نەما بوو And so, he suggested that we should make a bargain with him. لەبەرەوە پێشنیاری ئەوەی کرد کە ڕێکەوتنێکی لەگەڵدا بکەین وەتا ڕێکەوتنێک لەگەڵ دکتۆردا بکەین And that's what we did. ئەوەش ئەو ڕێکەوتنەیە کە کردمان So, here we are. بۆیە ئەوە تا ئێمە لێرەین with the supplies, brandy, loghouse and firewood. دەڵێ ئەوە تا ئێمە لێرەین بە پێداویستەکان و براندی و خانووی دارین و داری ئاگرکردنەوە یاخۆ بڵین داری سوتاندن I don't know where they are. و ناشزانم هاوڕەکانت لەکوێن Well, I said, you've got no sheep. وتم باشە خۆ ئێوە هیچ کەشتێکتان لا نییە هیچ کەشتێکتان نییە The treasure's lost و گەنجینەکەش لەدەست چوو Men have died and everything's gone wrong. و لەو بینەشا کەسانێک مردن و هەموو شتێک بەرەو خراپی ڕۆیشت And if you want to know who did it, it was I. و ئەگەر دەتەوێت بزانی کێ ئەو کارەی کردووە ئەوە من بووم I was in the apple barrel the night we first saw Treasure Island. من لە ناو بەرمیلە سێوەکەدا بووم ئەو شەوەی کە بۆ یەکەم جار چاومان بە دورگەی گەنجینە کەوت And I heard everything you said. و گوێم لە هەموو شتێک بوو کە تۆ وتت
I cut the anchor from the ship and killed the man on board her. من بووم لەنگەرەکەم بڕی و لە کەشتێکم جیا کردەوە و پیاوەکانی سەر کەشتێکم کوشتن. And hid her somewhere where you will never find her. و لە شوێنێک شاردوومەوە کە هەرگیز نایدۆزیەوە. تا کەشتێکم لە شوێنێک حەشاردا کە هەرگیز نایدۆزنەوە. Kill me if you want or save me. ئەگەر دەتەوێت بمکوژە یاخود ڕزگارم کە. But if you save me, I'll forget all this and support you when you are in court for piracy. بەڵام ئەگەر ڕزگارم بکەی هەموو ئەم شتانە لەبیر دەکەم و پشتگیریت لێ دەکەم کاتێ بە تاوانی چەتەگەری دەچێ بەردەم دادگا. For a moment there was silence and they all just looked at me. بۆ ساتێک بێدەنگ بوون کە هەمویان بەس سەیری منیان دەکرد. He knew Black Dog, said one man. یەکێ لە پیاوەکان وتی ئەو کوڕە بلاک دۆگی دەناسی. Silver added, and it was this same boy who got the map from Billy Bones. هەروە سیلڤەریش وتی ئەوە هەمان ئەو کوڕە بوو کە نەخشەکەی لە بیلی بۆنز وەرگرت. At this moment another man jumped up with a knife and said, لەو ساتەدا پیاوێکی تر بە چەقۆیەکەوە ڕاپەڕی وتی Then I'm gonna kill him. کەوایە دەیکوژم. Stop, said Silver. You're not the captain. اینجا سیلڤەر وتی بوەستە خۆ تۆ کاپتن نی. I like that boy. من ئەو کوڕم بەدڵە. He's better than all of you. ئەو لە هەمووتان باشترە لە هەمووتان پیاوترە. And I say he stays alive. بۆیە من دەڵێم دەبێ بە زیندوی بمێنێتەوە. دیارە سیلڤەر پێی وایە هێشتنەوەی جیم بە زیندوی باشترە لەوەی بیکوژن چکە پێی وابوو کە جیم دەتوانێت لە دادگا قسەی خێری بۆ بکات و ڕزگاری بکات لە پەتی سێدارە. واتە ئەویش لە ترسی خۆی ئەم کارە دەکات. You've chosen me to be captain. ئێوە منتان هەڵبژاردووە کە ببم بە کاپتن. If you don't want me, you know what to do. ئەگەر منتان ناوێ و منتان بەدڵ نییە ئەوە خۆتان دەزانن چی بکەن. After a short silence, the men went outside to hold a council. دوای بێدەنگێکی کورتخایەن پیاوەکان ڕۆشنە دەرەوە بۆی کۆبوونەوەیەک یاخود بڵێن ڕاوێژێک لە نێوان خۆیاندا بکەن. دیارە بۆیە چوونە دەرەوە بۆی گفتوگۆ بکەن دەربارەی جۆن سیلڤەر و بڕیار بدەن کە ئاخۆ لە کۆڵ خۆیانی بکەنەوە وەکو سەرکردا یاخود هەر ئاوا بیهێڵنەوە. The men walked out one by one. پیاوەکان یەک لە دوایەک چوونە دەرەوە leaving Silver and me alone. من و سیلڤەریان بەتەنیا بەجێهێشت and they were gone for some time. و بۆ ماوەیەک دیار نەمان و ڕۆیشتن. Jim, said Silver quietly, you could die now. سیلڤەر بەهێمنیەوە وتی جیم ممکنە ئێستا تۆ مردبای. We are in a lot of trouble, but I'll do my best. ئێمە لە نێو کێشە و دەردەسەری زۆر داین بەڵام من هەموو هەوڵێکم دەخەمەگەڕ هەموو هەوڵێکم دەدەم. If I can, I'll save your life. ئەگەر توانیم ئەوە ژیانت ڕزگار دەکەم. But see Jim, then you have to save me from being hanged. بەڵام جیم ئەوە بزانە ئەو کاتە دەبێت تۆش من ڕزگار بکەی لە پەتی سێدارە یاخۆ بڵێن لەوەی کە لە سێدارە بدرێم. I thought for a moment and then promised that I would do what I could for him. بۆ ساتێک بیرم کردەوە پاشان باڵێنمدا ئەوەی لە دەستم بێ و ئەوەی لە توانامدا بێ بۆی بکەم. And there is something else, Jim. و شتێکی تریش هەیە جیم. The doctor has given me the treasure map. دکتۆرەکە نەخشەی گەنجینەکەی داوە بە من. Why do you think he did that? پێت وایە کە بۆچی ئەو کارەی کردووە بۆچی نەخشەکەی داوە بە من. My mouth fell open. ڕێک لەو کاتەدا دەمم داچەقی واتە واقم وڕما دەمم کرایەوە. Which showed Silver that he did not need to ask more questions. ئەمەش نیشانی سیلڤەریدا کە پێویست ناکە ئیدی پرسیاری زیاتر بکات. کەواتە کاتێ سیلڤەر بە جیم دەڵێ دکتۆر نەخشەی گەنجینەکەی داوە بە من جیم واقی وەردەمێنێ واتە دەمی وەک تەڵی تەقیوی لێدێ. ئەمەش دەگونجێ پێی وابوو بێ کە چەتەکان شەڕی گەنجینەکەیان بردۆتەوە. بەشی دووەمی ئەڵقەی هەشتەم The Black Spot Again. دووبارە پەڵە ڕەشەکە یاخۆ بڵێن دیسان پەڵە ڕەشەکە. ئەگەر بگەڕێنەوە بۆ ئێپیسۆدی 2 بیرتان بێت کاتی خۆی یەکێک لە چەتەکان کە ناوی پیو بوو پیاوێکی نابینا بوو پەڵە ڕەشەکە بۆ کاپتن بیل دێنێ. ئەمە یەکەمین پەڵەی ڕەش بوو کە لە چیرۆکەدا باس کراوە. ئەمەیان دووەمین جارە کە باسی پەڵە ڕەشەکە دەکرێت بابزانی ئەم جاریان پەڵە ڕەشەکە بۆ کێ و چی لەسەر پەڵە ڕەشەکە نووسراوە. The door opened and the 5 men came back inside. دەرگاکە کرایەوە و 5 پیاوەکە گەڕانەوە ژوورەوە.
ئەو پیاوانەی کە پێشتر ڕۆیشتنە دەرەوە بۆی قسە لەسەر چارەنووسی سیلڤەر بکەن. One of them walked towards Silver nervously. یەکێک لە پیاوەکان بە شپرزەییەوە بەرەو لای سیلڤەر ڕۆیشت and gave him a piece of paper marked with a black spot. و پارچە کاغەزێکی دایە دەست سیلڤەر کە بە پەڵەیەکی ڕەش نیشان کرابوو. I remembered the captain's fear of the black spot long before back at the Admiral Benbow. لەو کاتەدا ترسی کەشتیوانەکەم سەبارەت بە پەڵە ڕەشەکە بیرکەوتەوە کە ماوەیەکی زۆر پێش ئێستا لە ئادمیرەڵ بێنبۆ و پەڵە ڕەشەکەیان بۆ هێنا. کەواتە ئەگەر پرسیارمان بۆ بێتەوە بڵێ کاتێ پیاوەکانی سیلڤەر پەڵە ڕەشەکەیان دایادە سیلڤەر جیم چی بەبیر هاتەوە چی بیرکەوتەوە دەڵێن ترسی کاپتنەکەی بیرکەوتەوە لە پەڵە ڕەشەکە کە کاتی خۆی پیاوە نابیناکە پیو پەڵە ڕەشەکەی بۆ کاپتنە پیرەکە هێنا. Silver turned over the small dark piece of paper and then said. سیلڤەر پارچە کاغەزە ڕەشە بچووکەکەی هەڵگێڕایەوە پاشان وتی Well, what does it say? Deposed. وتی باشە ئەمە دەڵێت چی؟ ئەمە چی دەگەێنێ ئەم پەڵەیە ئەم نووسراوە؟ Deposed واتە دەرکراوی کەواتە دووەمین پەڵەی ڕەش کە لەم چیرۆکەدا باسکراوە چی لەسەر نووسرابوو؟ وشەی deposed. بۆ هەر کەسێک بیبن واتە دەرکراوی. Well, I'm still your captain until you tell me why you're unhappy and I reply. هەڵبەتە من هێشتا کاپتنی ئێوەم هەتاوەکو پێم دەڵێن کە بۆچی دڵتەنگ و خەمبارن و منیش وەڵامتان دەدەمەوە. After that we'll see. پاشەوە دەزانین و لە یەک تێدەگەین. Well, first, replied one of the men called George Mary. یەکێ لە پیاوەکان کە ناوی جۆرج مێری بوو وەڵامی داوتی You've made a mess of this voyage. وتی یەکەم شت تۆ ئەم گەشتە تێکدا ئەم گەشتە شێواند. Second, you let the enemy out of here for nothing. دووەمین شت تۆ بە بەلاش ڕێگات بە دوژمنەکانتدا کە لێرە بڕۆن. Why did they want out? بۆچی ئەوان دەیانویست لێرە بڕۆن؟ بۆچی دەیانویست بڕۆنە دەرەوە لێرە؟ I don't know, but I know that's what they wanted. من نازانم بۆچی بەڵام دەزانم کە ئەوە ئەو شتەیە کە ئەوان دەیانویست. Third, you wouldn't let us shoot as they were leaving. سێمین شت تۆ ڕێگەت بە ئێمە نەدا تەقەیان لێ بکەین کاتێ لێرە دەڕۆیشتن. And finally, there is this boy. و کۆتا هەمین شت ئەوە ئەو کوڕەمان لە بەردەستدایە. اینجا سیلڤەر وەڵامی جۆرج مێری دەداتەوە دەڵێت چی؟ I made a mess of this voyage, did I? asked Silver quietly. سیلڤەر بەهێمنیەوە پرسی من ئەم گەشتم شێوان من ئەم گەشتم تێکدا وایە؟ You all know that I didn't want to attack them. ئێوە هەمووتان دەزانن کە من نەمدەویست هێرشیان بکەمە سەر نەمدەویست پەلاماریان بەم. Until the treasure had been found and we were on our way back to England. هەتاوەکو گەنجینەکە دەدۆزینەوە و دەکەوینە ڕێ بۆ گەڕانەوە بۆ ئینگلتەرا. If you would listen to me, ئەگەر ئێوە گوێتان بۆ من بگرتایە we'd all still be on the Hispaniola. ئەواتە ئەم کاتەش هەمومان هەر لەسەر هیسپانیۆڵاکە دەبووین. Every one of us would be alive. و هەمومان هەر لە ژیاندا دەبووین. And there'd be food and drink and treasure on board. و خواردن و خواردنەوە و گەنجینەش لەسەر کەشتێکە دەبوو. But you men wouldn't do what I told you. بەڵام ئێوە ئەوەی من پێم وتن نەتان کرد جێبەجێتان نەکرد. Because of what you have done, we could all hang. بەهۆی ئەو کاری ئێوە ئەنجامتاندا ممکنە هەمومان لە سێدارە بدرێین. And isn't this boy a hostage? ئەی باشە ئەم کوڕە بارمتە نییە لای ئێمە؟ He might be our last chance. ڕەنگە ئەم کوڕە دوا چانسی ئێمە بێ دوا دەرفەت بێ بۆ ئێمە. Kill that boy? هێوەش دەڵێن بیکوژە؟ I wouldn't. من ئەو کارە ناکەم. Second, the doctor comes here every day. و دووەمین شت دکتۆرەکە هەموو ڕۆژێ دێت بۆ ئێرە to look after that big cut on your head, John. بۆی چاودێری ئەو برینە گەورەی ئەو سەرە زلەی تۆ بکات John. And give you medicine, George. و دەرمانیش بدا بە تۆ George. And there's another ship coming. و کەشتیەکی تر بەڕێوەیە. And it's not so long until then. و زۆری نەماوە بۆ ئەو کاتە. واتە بۆ ئەو کاتەی کەشتێکە دەگات. دیارە لۆنجۆ سیلڤەریش زانیوێتی کە بلاندلی بڕیارە کەشتێک بنێرێ بە دوای جەماعەتەکەیدا ئەگەر تاکو کۆتایی مانگی ئۆگست نەگەڕانەوە. We'll see who'll be glad to have a hostage when that time comes. دەبینین کێ بەبوونی بارمتەیەک دڵخۆش دەبێت کە ئەو ڕۆژە هات.
Third, you asked me to bargain. سێمین شت ئێوە داواتان لە من کرد کە ڕێکەوتن بکەم. And if I hadn't made a bargain, we'd all have starved. و ئەگەر من ئەو ڕێکەوتنم نەکرد بە ئەوە هەمومان لە برسان دەمردین. And this is why I did it, he shouted. ئەوە لەبەرەو هۆکارە بوو ئەم ڕێکەوتنم کرد. سیلڤەر هاواری کرد. And he threw a paper down in front of him. هاواری کرد و کاغەزێکی فرێدایە بەردەم پیاوەکە. It was the treasure map. ئەو کاغەزەی کە سیلڤەر فرێدا نەخشەی گەنجینەکە بوو. Complete with the 3 red crosses. کە هەرسێک خاچە سوورەکەی لەسەر بوون. The mutineers jumped on the map like 5 cats on a mouse. یاخیبووەکان وەک ئەوەی بە 5 پشی لە پەلاماری مشکێک بدەن خۆیان فرێدایە سەر نەخشەکە. They were so excited that you'd have thought they were actually getting their hands on the gold itself. ئەوان بەڕادەیەک دڵخۆش بوون کە بینی باتن وات دەزانی هەر بەڕاستی دەستیان کەوتۆتە ناو زێڕۆ. Soon, however, Mary said, "This is all very good." بەڵام مێری هەرزووتی ئەمە شتێکی زۆر باشە. But how are we gonna get away without a ship? بەڵام چۆن بەبێ کەشتی لێرە دەربازمان دەبێ؟ You and the other man lost us the ship, said Silva angrily. تۆ پیاوەکانی تر کەشتەکەتان لێون کردین لە دەستانداین. سیلڤەر بە تووڕێیەوە وتی. And I got us the treasure. منیش گەنجینەکەم بۆ دۆزیونەتەوە. دیارە سیلڤەر پێی وایە کە نەخشەکەیان لەبەردەستدایە ئیدی گەنجینەکەشیان لەبەردەستدایە. Who's the better man? ئێستا پێم بڵێن کاممان پیاوی باشترین کامەمان باشترین. ئێوە کەشتەکەتان لێون کردین؟ منیش ئەوەتە نەخشەکەم پێوەکەوە گەنجینەکەمان پێبێ. I've had enough. Choose yourself another captain. من زیاد لە پێویست ئەرکی خۆم بەجێگەیاندووە یاخود وەک بڵێ لێتان بێزار بووم. کاپتنێکی تر بۆ خۆتان هەڵبژێرن. Silver, they cried. Silver forever. هەمویان هاواریان کرد. سیلڤەر بۆ هەتایە هەر سیلڤەر. بەشی سێەم The Doctor's Visit. سەردانەکەی دکتۆر بۆ سەنگەرەکە. دیارەوە بڕیاردرابوو لە ڕێکەوتنەکەدا کە دکتۆر ڕۆژانە سەردانی سەنگەرەکە بکات بۆ ئەوەی بریندارەکانیان بۆ تیمار بکات. The next morning I was woken by someone shouting, "Here is the doctor." بەیانی داهاتوو بە دەنگی کەسێک بەخەبەر هاتم کە هاواری دەکرد ئەوە تا دکتۆر. As the doctor came near, Silva said, کاتێ دکتۆرەکە نزیک بووە، سیلڤەر وتی، "We've got quite a surprise for you, sir." وتی قوربان سوپرایزێکمان بۆت هەیە. As the doctor came into the log house, کاتێ دکتۆرەکە هاتە نێو خانۆدارینەکەوە، he nodded his head towards me. بەرەو ڕووی من سەرێکی لەقاند. Nod واتە سەر لەقاندن. And then started to look after the 2 sick men. پاشان دەستی کرد بە چاودێریکردن و بە دیارەوەبوونی دوو پیاوە نەخۆشەکە. When he had finished, he asked to speak to me before he left. کاتێک دکتۆر لیڤەسەی تەواو بوو کارەکەی تەواو کرد داوای کرد کە قسەم لەگەڵدا بکات بەر لەوەی بڕوات. Hawkins, said Silver, do you give me your word that you won't run away? Silver وتی Hawkins بەڵێنم پێدەدەی کە ڕاناکەی. I promised that I would not. منیش بەڵێنی ئەوم پێدا کە ڕانەکەم. And he agreed to let me go outside to talk with Dr. Livesey. ئەویش ڕازی بوو کە ڕێگام پێ بدا بڕۆمە دەرەوە بۆی لەگەڵ دکتۆر لیڤەسەی قسە بکەم. He told the doctor to go and wait for me down by the fence. سیلڤەر بە دکتۆری وت کە بچێت لە خوارەوە لە لای پەرژینەکە چاوەڕێم کات. The other men were very angry and argued against it. پیاوەکانی تر زۆر تووڕە بوون و مشتومڕیان کردش بەو کارە. But we walked down to meet the doctor. بەڵام ئێمە ڕۆیشتینە خوارەوە بۆ دیدەنی دکتۆر. بۆی چامان بە دکتۆر بکە. Silva said to him, I saved the boy's life and was nearly deposed for it too. سیلڤەر بە دکتۆری وت من ژیانی کوڕەکەم ڕزگار کرد و خەریک بوو بەهۆی ئەوە لە کارەکەشم لا بدرێم. He'll tell you so. ئەویش بۆ خۆی بۆت باز دەکات. So, surely, you'll have a good word to say about me. کەوابێ بە دڵنیاییەوە قسەیەکی خێرت پێ کە بیڵێی دەربارەی من. I'll be honest. من ڕاستگۆ دەبم لەگەڵتان. I don't want to be hanged. نامەوێت لە سێدارە بدرم. Then he left us and walked some distance away. پاشان ئێمەی بەجێهێشت و مەودایەک دوورکەوتەوە. Jim, said the doctor,
You waited until Captain Smollett was ill and could do nothing. دکتۆر وتی جیم تۆ چاوەڕێت کرد هەتاوەکو کاپتن سمۆڵت نەخۆش بوو و نەتوانی هیچ شتێک بکەی نەتوانی هیچ کارێ بکەی. And then you ran away. دواتر ڕات کرد. That was very cowardly. کارێکی زۆر ترسنۆکانت کرد. Doctor, I said, I'm very sorry and I think I'm gonna die anyway. وتم دکتۆر زۆر داوای لێبوردن دەکەم. پێم وایە هەرچۆنە بێ من دەمرم. I would have been dead by now if Silva hadn't saved me. ئەگەر سیلڤەر ڕزگاری نەکرد بام تاکو ئێستا من مردبووم. Then quick, he replied. Let's run away. دکتۆر وەڵامی دایەوە کەوایە خێراکە یاڵا باڕاکەین. One jump and you're out. بە یەک باس دەگەیە دەرەوەی پەرژینەکە. No, I answered. I gave my word and I must stay. نەخێر. وەڵامم دایەوە من بەڵێنم داوە بۆیە دەبێ بمێنمەوە. But I'll tell you one thing in case I do die. بەڵام شتێکت پێ دەڵێم لە حاڵێکدا کە من مردم. یاخۆ بڵێن ئەگەر هاتوو من مردم. I've got the sheep partly by luck and partly by risking my life. جیم دەڵێ کە شتێکم دەستکەوتۆتەوە گەڕاندوومەتەوە بەشێکی ئەو کارم شانس بوو و بەشێکیشی بەهۆی خستنە مەترسی ژیانمەوە بوو. She lies in the North Inlet. ئێستا کە شتێکە لە کەنداوی باکوورە. The sheep, said the doctor. دکتۆر بە سەرسوڕمانەوە وتی کە شتێکە. I then quickly explained everything that had happened. پاشان بە خێرایی هەموو شتێکم بۆ ڕوون کردەوە کە ڕوویدا بوو. At every step, he answered, it has been you who's saved our lives. دکتۆرەکە وەڵامی داوتی هەر هەنگاوێکی نراوە ئەوە تۆ بووی ژیانی ئێمە ڕزگار کرد. بەردەوەی جیم بەسەر هاتەکە بۆ دکتۆر بگێڕێتەوە دکتۆر پێیوا بوو کە جیم کارێکی ترسنۆکانەی کردووە کە کاپتن سمۆڵەتی بەو حاڵە بەجێهێشتووە و ڕای کردووە. بەڵام کاتێ جیم شتەکانی بۆ ڕوون دەکاتەوە اینجا دکتۆرەکە هەست دەکات کە جیم ژیانی هەمووانی ڕزگار کردووە. We won't now let you lose yours. ئێستا ئێمە ناهێڵین ژیانی تۆ لەدەست بچێت لەبەرەوەی تۆ ژیانی هەموومان ڕزگار کردووە. And finding Bengan was the best thing you've ever done. و دۆزینەوەی بێنگەن باشترین شت بوو کە تا ئێستا ئەنجامت داوە. Then he called to Silver. پاشان دکتۆر بانگی سیلڤەری کرد. Silver, he said, I'll give you some advice. وتی سیلڤە ئامۆژگاریەکت دەکەم. Don't be in a hurry to get that treasure. وتی پەلە مەکە لە دۆزینەوەی ئەو گەنجینەیە. And when you find it, expect trouble. و کاتێ دۆزیتەوە چاوەڕوانی گێرە و کێشە بە. بۆچی دکتۆر وا بە سیلڤەر دەڵێ؟ چونکە دکتۆر دەزانێت کە گەنجینەکە دۆزراوەتەوە و دەرهاتووە. کەواتە چەتەکان جگە لە چاڵێکی بەتاڵ هیچ تریان دەست ناکەوێت. ئەو کاتەش تووڕە دەبن لە سیلڤەر چونکە سیلڤەر سەرکردە و کاپتنی ئەوانە. Silver asked him what he meant by that. سیلڤەر پرسیاری لە دکتۆر کرد کە ئایا مەبەستی چی بوو لەوە؟ واتە مەبەستی چی بوو کەوتی تووشی گێرە و کێشە دەبی؟ But the doctor said, I can't say more. It's not my secret. بەڵام دکتۆرەکە وتی ناتوانم زیاترت پێ بڵێم. ئەو نهێنیە هی خۆم نییە. ئەی نهێنیەکە هی چێە؟ هی بێنگەنە چکە بێنگەن گەنجینەکەی دەرهێنا و گواستوویەتەوە بۆ ئەشکەوتە نهێنیەکە. If you get out of here alive, I'll do my best to save you. ئەگەر بە زیندوی لێرە دەربچین لێرە ڕزگارمان بێ باشترین هەوڵ دەدەم بۆ ڕزگارکردنی تۆ. And another thing و شتێکی تر keep the boy close to you. کوڕەکە لە نزیک خۆت بهێڵەرەوە مەبەستی جیمە. And when you need help, shout. و کە پێویستت بە هاوکاری و بە یارمەتی بوو هاوار بکە بۆ ئێمە فریاتان بکەوین. بەشی چوارەم The Search for the Treasure. واتە گەڕان بە دوای گەنجینەکەدا. I did not trust Silver. جیم دەڵێ من متمانم بە سیلڤەر نەبوو. It was with a heavy heart that I tied to a length of rope that Silver was holding. جیم دەڵێ بە دڵتەنگی و بە دڵگرانیەوە heavy heart واتە چۆن بڵێ بە دڵتەنگیەوە that I tied to a length of rope. خۆی ئەمە فۆرمێکی پاسیڤی هەیە لێرە پێویستی بە وەزێک هەیە I was tied کە بە درێژایی گوریسێک بەسترا بوومەوە کە بەدەست سیلڤەرەوە بوو مەبەستیەوە سەرەکەی بەدەست سیلڤەرەوە بوو. Follow the men when they went up the hill. دوای پیاوەکان کەوتم کاتێ ڕۆیشتنە سەر گردەکە. واتە بە بەستراوەیی کە سەرێکی گوریسەکە بەدەست سیلڤەرەوە بوو دوای پیاوەکان کەوتم کاتێکە ڕۆیشتنە سەر گردەکە
to look for the bulk of the treasure near Spyglass Hill بۆ گەڕان بە دوای گەنجینەکەدا لە نزیک گردی Spyglass. The men were all carrying several weapons each. پیاوەکان هەمویان هەر یەکەوت چەند چەکێکی پێبوو. And some were also carrying shovels, pickaxe and food supplies. و هەروە هەندێکیان پاچ و پێمەڕە و ئەشیا و پێداویستی خواردنیان هەڵگرتە بوو. The men followed the detailed instructions on the back of the treasure map. پیاوەکان شوێن وردەکاری ڕێنماییەکانی دیوی پشتۆی نەخشەی گەنجینەکە کەوتن. واتە ئەو ڕێنمایانەی کە لە دیوی پشتۆی نەخشەی گەنجینەکە بوون پیاوەکان دیارە بەپێی ئەم ڕێنمایانە دەڕۆن. We crossed swamp and woodland and then climbed up towards the flat top of the Spyglass. زۆنگا و جەنگەڵەکەمان بڕی و دواتر هەڵگەڕاین بەرەو لووتکە تەختەکەی Spyglass. One of the men in front suddenly screamed out in fear. یەکێک لە پیاوەکانی پێشەوە لە ناکاو لە ترسان هاواری کرد و قیژاندی. Near a tree he had found a skeleton. بۆچی پیاوەکە قیژاندی؟ لە نزیک دارێک ئێسکە پەیکەرێکی دۆزی بۆ. Lying unnaturally straight کە ڕێک بە شێوەیەکی نەئاسایی دانرابوو with its arms pointing up above its head کە قۆڵەکانی بەلای سەریدا بۆ سەرەوە ئاراستەکرابوون واتە ئاماژەیان بۆ سەرەوە دەکرد. Silver thought for a moment and then asked one of the men to take a compass bearing. Silver بۆ ساتێک بیری کردەوە پاشان داوای لە یەکێک لە پیاوەکان کرد کە پڕگالێک بێنێت. The body pointed from Skeleton Island to Spyglass Hill. لاشەکە واتە ئەو ئێسکە پەیکەرەی کە لەوێ بوو لە دورگەی سکێڵەتنەوە ئاماژەی بەگردی Spyglass دەکرد. واتە بە جۆرێک دانرابوو لە دورگەی سکێڵەتنەوە ئاماژەی بەگردی Spyglass دەکرد. I thought so, cried the seacook. چێژ لێنەر دەریایەکە واتە سیلڤەر هاواری کرد منیش هەر بەم جۆرە بیرم لێ کردبەوە. Flint killed the sailor and left his body here as a pointer to the treasure. وتی فلینت ئەم دەریاوانەی کوشتووە و لاشەکەی لێرە بەجێ هێشتووە وەک نیشاندەرێکی گەنجینەکە. دیارە ئەمێسکە پەیکەرەش یەکێک لەو شەش دەریاوانانەیە کە کاتی خۆی فلین لەگەڵ خۆی بردن بۆ حشاردانی گەنجینەکە دواتر بەتەنها گەڕایە و هەمویانی کوشتبوون. What a terrible man that Flint. ئای چ پیاوێکی وەحشەتناک بوو ئەو فلینتە. The men were much quieter after that. پیاوەکان دوای ئەوە زۆر هادیتر بوون هێمنتر بوون. And they walked closer together. و لە نزیک یەکتریەوە دەڕۆیشتن لە ترسان. All of a sudden from the trees in front of us لە ناکاو لە لای درەختەکانی بەردەممانەوە came a thin high voice singing the words we knew well. دەنگێکی بەرز و تیژ هات ئەو شانەی دەوتن کە ئێمە بەباشی دەمانزانین. 15 men on the dead man's chest. Yo ho ho and a bottle of rum. 15 پیاو لەسەر سندوقی پیاو مردووەکە یۆ هۆهۆ لەگەڵ بتڵێ شەراب. یاخود وەکو پێشتر لە ئەپیسۆدی 1 بوو یان 2 بوو ڕوونم کردوتەوە کە Dead Man's Chest ئەمە ناوی دوورگەیەکیشە واتە دەتوانین بڵین 15 پیاو لەسەر ئەم دوورگەیە هەر یەکەیان بە بتڵێک ڕەمەوە. I have never seen men more frightened than those pirates. لە ژیانمدا پیاوم نەبینی بوون لەو چەتانە ترسنۆکتر بن واتە هیچ کەسێکم نەبینی بوو لەو چەتانە ترسنۆکتر بێ. It's Flint's ghost, cried one of them. یەکێ لە پیاوەکان هاواری کردوتی ئەوە تارمایی فلینتە. But Silver spoke up. بەڵام سیلڤەر بەدەنگی بەرز هاواری کردووتی. Shipmates, he cried. وتی هاو کەشتێکانم. I'm gonna get that treasure. من ئەو گەنجینەیە دەدۆزمەوە. And no man will stop me whether he is dead or alive. و هیچ کەسێ چ زیندوو چ مردوو ناتوانێت بموەستێنێ. After a few words from Silver, پاش چەند وتەیەک لەلایەن سیلڤەرەوە یاخود پاژەوەی سیلڤەر چەند قسەیەکی کرد the men agreed to go on. پیاوەکان ڕازی بوون کە بەردەوام بن لە گەڕان. And we looked for the tall tree marked on the map where the treasure lay buried. ئێمەش بە دوای دارە بەرزەکەدا دەگەڕاین کە لەسەر نەخشەکە نیشان کرابوو ئەو شوێنێک کە گەنجینەکەی لە حەشاردرابوو. دیارە بە گوێرەی ئەمە بێ سیلڤەر نازانێت کە گەنجینەکە دۆزراوەتەوە و بردراوە لەلایەن بێنگەنەوە. They now walked faster and Silver was full of excitement. چەتەکان پاش ئەوە خێراتر ڕۆیشتن واتە خێراتر جوڵیان دەکرد بۆ گەڕان بە دوای شوێنی گەنجینەکەدا
هەر بۆیش سیلڤەر لێوان لێو بوو لە جۆش و خرۆش. I knew that all Silver wanted was the treasure and to get away from the island. دەمزانی کە ئەوەی سیلڤەر دەویست تەنها گەنجینەکە و دوورکەوتنەوەی لە دوورگەکە بوو. And that he would kill anyone who stood in his way. و بۆ ئەمە بەستەش هەر کەسێک هات باسە ڕێگای و ویست بای ڕێگری لێ بکات دەیکوشت. As we came near the great tree, the man began to run. کاتێک گەیشتینە نزیک دارە گەورەکە پیاوەکان دەستیان کرد بەڕاکردن. And then they stood suddenly. پاشان لە ناکاو وەستان. In front of us was a great hole. لە بەردەممانەوە چاڵێکی گەورەی لێبوو. Not recently made and very little else. چاڵەکە تازە نەبوو واتە دەمێک بوو هەڵکەندرابوو و چاڵێکی تری زۆر بچووکیشی لێبوو. The treasure that lay under the first of the red crosses on the map had been found and taken. گەنجینەکەی ژێر یەکەمین خاچی سووری سەرنەخشەکە دۆزرابوو و بردرابوو. بەشی پێنجەم The End of the Fight. کۆتایی شەڕەکە. The pirates, swearing and shouting, چەتەکان بە هاتوو هاوار و جنێودانەوە jumped into the hole and started to dig with their hands. خۆیان فرێدانێ و چاڵەکە و دەستیان کرد بە هەڵکردنی چاڵەکە بەدەست. One finally found a single piece of gold. لە کۆتاییدا یەکێک لە پیاوەکان پارچە زێڕێکی دۆزیەوە. In the meantime, Silver had recovered quickly from the shock. لەو کاتەدا سیلڤەر بە خێرایی دڵە خوڕپێکەی نەماواتە شۆکبوونەکەی نەما. He quietly passed me a pistol and whispered in a friendly way. بەبێ دەنگی دەمانچەیەکی دایە دەستم و بە ڕێگایەکی دۆستانە بە گوێیدا چرپان وتی Jim, take that and be ready for trouble. وتی جیم ها ئەو دەمانچەیە بگرە و ئامادە بە بۆ هەر گرفتێ بۆ هەر کێشەیەک. He had changed sides again. سیلڤەر دووبارە تەڕەفەکەی خۆی گۆڕی بوو. سیلڤەر پێشتر لەگەڵ گروپی چەتەکاندا بوو نەک هەر لەگەڵیاندا بوو بەڵکو سەرکردەی چەتەکان بوو. بەڵام ئێستا دەیەوێت بۆ گەیشتن بە گەنجینەکە و دوورکەوتنەوە لە دوورگەکە خۆی بخزێنێتە نێو تاقمەکەی ئاغا. Then taking me with him, he moved slowly to the other side of the hole. پاشان منی لەگەڵ خۆیدا برد و بە هێواشی ڕۆیشت بۆ لایەکەی تری چاڵەکە. The pirates finding nothing more. چەتەکان هیچی تریان نەدۆزیەوە. واتە جگە لەو پارچە زێڕێک کە پێشتر دۆزیانەوە هیچ تریان دەست نەکەوت. Climbed out of the hole opposite us. هاتنە دەرەوە لە چاڵەکەی بەرامبەرمان. George Mary shouted at Silver. George Mary هاواری کرد بەسەر سیلڤەردا. That's the treasure, is it? ئەوە گەنجینەکەی وایە؟ He turned and spoke to the other four pirates. ڕووی وەرگێڕا و قسەی لەگەڵ چوار چەتەکانی تردا کرد. وتی Now, mates, I say we killed them. وتی هاوڕێیان ئێستا من دەڵێم با بیان کوژین. At that moment, there came the sound of muskets firing. لەو ساتەدا دەنگی چەند سیلاحێک هات کە تەقەیان دەکرد. And Mary fell into the hole. مێری کەوتە نێو چاڵەکەوە. Another dropped down dead and the remaining three men ran away. یەکێکی تر کەوت و مرد و ئەو سێ پیاوانەش کە مابوونەوە ڕایان کرد هەڵاتن. In a moment, Silver had shot George Mary again and killed him. لە چاوتروکانێکە لە لەحزەیەکە سیلڤەر دووبارە تەقەی لە جۆرج مێری کرد و کوشتی. کاتە کێ جۆرج مێری کوشت؟ سیلڤەر. The doctor, Gray and Bengan then came out of the trees to join us. پاشان دکتۆر و ئابراهام گرێی و بێنگەن لە نێو درەختەکانەوە هاتنە دەر بۆی بێنە لای ئێمە. As we walked down to the boats, کاتێ ڕۆیشتینە خوارەوە بۆ لای بەلەمەکان, the doctor told us what had happened. دکتۆر ئەوەی ڕووی دابوو بۆی باسکردین و بۆی گەڕاینەوە. دەڵێت بێنگەن during his long time on the island, بێنگەن لەو ماوە زۆرەدا کە لە دوورگەکە بوو, had found the skeleton and then the treasure. ئێسکە پەیکەرەکەی دۆزی بۆوە دواتریش گەنجینەکە. کاتە یەکەم جار کامیانی دۆزیەوە ئێسکە پەیکەرەکە یاخود گەنجینەکە ئێسکە پەیکەرەکە. He had dug it up and carried it load after load on his back. چاڵەکەی هەڵکەن بوو و بار لە دوای بار بە کۆڵ گواستبوویەوە to a cave he had found on the other side of the island. گواستبوویەوە بۆ ئەشکەوتێک کە لەلایەکەی تری دوورگەکە دۆزی بوویەوە. When the doctor had heard this and had seen that the sheep had gone, کاتێک دکتۆر لیڤەسەی ئەمەی بیست و بینی کەوا کە شتێکە نەماوە,
He realized that the map was useless. بۆی دەرکەوت کە نەخشەکە بێسوود بووە، بێکەڵک بووە. He went to Silver and gave him the map and the supplies. بۆیە ڕۆیشت بۆ لای سیلڤەر و نەخشەکە و پێداویستیەکانی دان بە سیلڤەر. Because he knew that the best place to be was in the secret cave. چکە ئەو دەیزانی کە باشترین شوێن بۆ مانەوە ئەشکەوتە نهێنیەکەیە. With the treasure and Bengen's food supplies. بە گەنجینەکە و پێداویستی خواردنی بێنگەنەوە. واتە پێیوا بوو کە باشترین شوێن ئەشکەوتەکەیە کە هەم گەنجینەکەی لێ هەم پێداویستی خواردنی لێە هەموو شتێکی لێ. When Dr. Livesey saw that I was with the mutineers, کاتێک دکتۆر لیڤەسەی بینی کە من لەگەڵ یاخی بووەکانم، he had run as fast as he could to be ready at the hall with Bengen. هەتا لە توانایدا بوو بە خێرایی ڕای کرد بۆی لەگەڵ بێنگەن لە لای چاڵەکە ئامادە بن. When we got to the boats, کاتێک گەیشتینە لای بەلەمەکان, the doctor used a pickaxe to break up one boat. دکتۆر تەورێکی بەکارهێنا بۆ تێکشکاندنی یەکێک لە بەلەمەکان. دیارە دوو بەلەم بوون، یەکێکیان تێک دەشکێنێت. And then we all climbed into the other. پاشان هەمومان سواری بەلەمەکەی تر بووین and started to row the 8 or 9 miles to North Inlet. و دەستمان کرد بە سەوڵێدان بۆ بڕینی مەودای 8-9 میل بۆ کەنداوی باکوور. دیارە دکتۆر بۆیە یەکێک لە بەلەمەکان تێک دەشکێنێ بۆ یاخیبووەکان نەتوانن بەکاری بهێن و دوایان کەون. As we got close, کاتێ نزیک بووینەوە, we came round a hill and saw the black mouth of Bengen's secret cave. بەدەوری گردێکدا سوڕاینەوە و زارکی ئەشکەوتە نهێنیەکەی بێنگەنمان بینی. The squire was standing there. ئاغا لەوێ وەستا بوو لە بەردەم ئەشکەوتەکە, looking after the treasure. ئاگای لە گەنجینەکە بوو, چاودێری گەنجینەکەی دەکرد. He did not look pleased to see Long John Silver. ئاغا خۆشحاڵ نەبوو بە بینینی Long John Silver. کەواتە کاتێ سیلڤەر لەگەڵ دکتۆر و ئەوان چوو بۆ ئەشکەوتەکە, ئاغا هەستی بە چی کرد؟ هەستی بە دڵناخۆشی کرد, واتە دڵخۆش نەبوو بە بینینی سیلڤەر. We found Captain Smollett lying by a fire inside the cave. کاپتن سمۆڵتمان دۆزیەوە کە لەناو ئەشکەوتەکەدا لە کەنار ئاگرێک ڕاکشا بوو, پاڵکەوت بوو. And behind him I could see a very large pile of gold coins. و لە پشت ئەویشەوە یەک قەترە پارەی زێڕی زۆر گەورەم بینی. Pile واتە قەترە, یعنی چۆن بڵێ شتێک کە لەسەر یەک کەڵەکە بوو بێت. So this was Flint's treasure. کەواتە ئەمە گەنجینەکەی فلینت بوو. How much pain, sadness and blood it had cost. چەندە ئازار و خەفەتباری و مەینەتی و خوێنی لەسەر ڕژا. And how many ships had been sunk. چەندین کەشتی لە پێناودان و خۆمکران. Cannons shot and lies told. No one could say. و چەندین تۆپ هاوێژران و درۆدە لەسەرکران بۆ گەیشتن بەم گەنجینەیە. کەس نەیدەتوانی بیخەمڵێنێ. واتە کەس نەیدەتوانی ئەوە بخەمڵێنێ کە چەندە ناڕەحەتی و نەهامەتی لەسەر کێشرا, چەندە خوێنی لە پێناودا ڕژا, چەندین کەشی لە پێناودان و خۆمکران. That night I ate a wonderful meal with all my friends around me. ئەو شەوە ژەمێکی زۆر بە چێژم خوارد لەگەڵ هەموو هاوڕێکانم کە لە دەورم بوون. We ate Bengen's salted goat. بزنە خوێکراوەکەی بێنگەنمان خوارد. And had some wine from the Hispaniola. و هەندێک شەرابیشمان خواردەوە کە لە لای هیسپانیۆڵاکەوە هێنابوومان. And there was Silver sitting and laughing with us. سیلڤەریش دانیشت بوو لەگەڵ ئێمە پێدەکەنی. The same friendly, helpful, smiling seacook we had left Bristol with. وەک هەمان چێژ لێنەرە دەم بە خەندە و باش و ڕووخۆشەکەی کە لە بریستڵەوە لەگەڵمان بەڕێکەوت بۆ گەشتەکە. بەشی شەشەم و کۆتایی, The Return Home. گەڕانەوە بۆ نیشتیمان, گەڕانەوە بۆ ماڵەوە. The next morning we started work moving the treasure to the Hispaniola. بەیانی داهاتوو دەستمان کرد بەکارکردن بۆ گواستنەوەی گەنجینەکە بۆ لای هیسپانیۆڵاکە. It was hard work. کارێکی سەخت بوو. And one of us had to stand with a gun on the hill. دەبوو یەکێکمان بە سیلاحەوە لەسەر گردەکە بوەستێ to watch for the last 3 mutineers. بۆ چاودێریکردنی ئەو سێ یاخیبوانەی کە مابوون. Day after day this work went on. ڕۆژ لە دوای ڕۆژ ئەم کارە بەردەوام بوو. We heard the remaining mutineers once only singing and shouting in the distance.
تەنها یەک جار گوێمان لە دەنگی سەیاخی بۆ جێماوەکان بوو کە لە دوورەوە گۆرانیان دەوتن و هاواریان دەکرد. We decided that we must leave them on the island. بڕیارماندا کە لە دوورگەکە بەجێیان بێڵین. We left enough powder and shot. باروت و فیشەکی پێویستمان بۆ بەجێهێشتن. Most of the goat meat. لەگەڵ بەشی زۆری گۆشت بزنەکە. Some medicines and other useful things. و هەندێک دەرمان و هەندێک شتی تری بەسوود کە لەوێ پێویستیان پێی دەبێت. Then we prepared the ship. پاشان کەشتێکەمان ئامادە کرد. Pulled up the anchor and started to move out of North Inlet. لەنگەرەکەمان هەڵکێشایە سەرەوە و دەستمان کرد بە جوڵە بۆ چوونە دەرەوە لە کەنداوی باکوور. The three men must have been watching us more carefully than we thought. سێ پیاوەکە دەبێ وریاتر لەوەی کە ئێمە بیرمان لێ کردبوو چاودێریان کردبین. As we came out of the inlet, they were on the beach. کاتێ لە کەنداوەکە هاتینە دەرەوە، سێ پیاوەکە سەیاخی بووەکان لە کەنار دەریا بوون، لە کەنار ئاوەکە بوون. They were on their knees and were calling out to us, asking to be saved. کەوتبوونە سەر ئەژنۆیان و هاواریان دەکرد بۆ ئێمە، داوایان لێ دەکردین کە ڕزگاریان بکەین. The doctor shouted to them. دکتۆرەکە هاواری لێکردن and told them where they could find the supplies we had left. و پێیوتن کە لە شوێنێک ئەو پێویستیانە بدۆزنەوە کە بۆمان بەجێهێشت بوون. But they continued to shout. بەڵام ئەوان بەردەوام بوو لە هاوارکردن. And then one of them fired a shot. دواتر یەکێکیان گولەیەکی هاویشت. Slowly they disappeared from sight. بەهێواشی وردەوردە لە بەرچاون بوون. And by midday the highest rag of Treasure Island had grown small and sunk into the blue sea. و تاوەکو ناوەڕاستی ڕۆژ یاخو بڵێن تاوەکو نیوەڕۆ بەرزترین تاشە بەردی دورگەی گەنجینە بچووک بووبوویەوە و لە ناو دەریاشینەکەدا نقم بوو. مەبەستی ئەوەیە کە بەهۆی دوورکەوتنەوە زۆر بچووک دەهاتە بەرچاو. The sun was just sinking down into the water. تازە تیشکی خۆر بەناو ئاوەکەدا پەرش دەبوو، بڵاو دەبوویەوە. When we dropped our anchor in a beautiful Mexican bay. واتە تازە تیشکی خۆر بەنێو ئاوەکەدا پەرش و بڵاو دەبوو کاتێ لە کەنداوە دڵگیرەکەی مەکسیک لەنگەری کەشتێکەمان خستە خوارەوە. Many small boats came out to us. چەندین بەلەمی بچووک دەهاتن بۆ لامان full of people selling many different types of colorful fruit and vegetables. کە بەلەمەکان پڕ بوون لە خەڵک چەندین جۆری جیاوازی سەوزە و میوەی ڕەنگاوڕەنگیان دەفرۆشتن. The sight of so many smiling faces دیمەنی ئەو هەموو ڕوخسارە بە زەردەخەنانە و the taste of such amazing fruit و تام و چێژی ئەو میوە سەرسوورهێنەرانە and the lights that had begun to shine in the town و ئەو ڕووناکیانەی کە بەنێو شارەکەدا دەدرەوشانەوە were a wonderful change from our dark and dangerous time on the island. گۆڕانکاریەکی سەرسوورهێنەر بوون بە بەراورد لەگەڵ ئەو کاتە تاریک و ناخۆش و پڕمەترسەی کە لە دوورگەکە بەسەرمان دەبرد. The doctor and the squire decided to go ashore for the evening and they took me with them. دکتۆر و ئاغا بڕیاریاندا بۆ ئێوارە بڕۆنە کەنار دەریا و منیشیان لەگەڵ خۆیاندا برد. When we returned, Silver had gone. کاتێک گەڕاینەوە سیلڤەر دیار نەمابوو، ڕۆیشت بوو. And had taken one of the bags of coins with him. و یەکێک لە تورەکە پارەکانی لەگەڵ خۆیدا بردبوو. I think we were all pleased that we had got rid of him so cheaply. وابزانم هەمومان دڵخۆش بووین کە ئاوا بە هەرزانی و ئاوا بە ئاسانی لە یەخەمان بوویەوە. مادام هەر یەک تورەکە پارەی بردووە هیچ نییە. To cut a long story short, بە کورتیەکەی واتە سەرتان نێشێنم, we found a few more sailors. چەند دەریاوانێکی ترمان دۆزینەوە. Had a good voyage home. و گەشتێکی خۆشمان کرد بۆ ماڵەوە بۆ نیشتیمانەکەمان. And the Hispaniola reached Bristol in the late summer. و هیسپانیۆڵاکە نزیکی کۆتایی یاخود بڵێین درەنگانی هاوین گەیشتە بریستڵ. Only 5 men who had sailed from Bristol returned with the ship. تەنها 5 کەس لەوانەی کە لە بریستڵەوە ڕۆیشت بوون لەگەڵ کەشتێکەدا گەڕانەوە. تەمان سەرەتای گەشتەکە 27 کەس بوون کە لە بریستڵەوە بەڕێکەوتن و لە کۆتایی گەشتەکەدا تەنها 5 کەس دەمێننەوە. Drink and the devil had done for the rest. شەراب و نەگریسی کۆتایی بە ژیانی ئەوانی تر هێنا بوو واتە هەموویانی لەناو بردبوو.
Though we were not in as bad a situation as the other ship they had sung about, هەرچەندە بارودۆخی ئێمە وەک بارودۆخی ئەو کەشتی خراپ نەبوو کە چەتەکان گۆرانیان بەسەرداگوت بوو. With one man of her crew alive, what put to sea with 75. تەنها یەک پیاو لە دەستەی کەشتیوانیەکەی گەڕایەوە کە پێشتر بە 75 کەسەوە چوو بۆ ناو دەریا. دیارە پێشتر ئەم کەشتیە بە 75 کەسەوە چۆتە نێو دەریا تەنها یەک کەسیان گەڕاوەتەوە. بەڵام ئەمانە 27 کەس بوون کە لە بریسلۆ بەڕێکەوتن 5 کەسیان ماون واتە بارودۆخیان وەکو بارودۆخی ئەو کەشتیە خراپ نەبوو کە بە 75 کەسەوە چۆ نێو دەریا. We all had a good share of the treasure. هەمومان بەشێکی باشی گەنجینەکەمان بەرکەوت and we used it well or badly depending on the person. و بەباشی بێ بە خراپی بەکارمان هێنا سەرفمان کرد ئەمەش دەوەستێتە سەر کەسەکە خۆی. هەیانە لە شتی باش بەکاری هێناوە و هەشیانە لە شتی خراپ. Captain Smollett has now retired from the sea. ئێستا کاپتن سمۆڵت لە کاری دەریایی خانەنشین بووە. Gray saved his money and studied to become a ship's mate. گرێی پارەکەی خۆی هەڵگرت پاشەکەوتی کرد و خوێندی بۆ ئەوی ببێ بە ئەفسەری کەشتی ببێ بە shipmate. He also got married and had children. هەروەها هاوسەرگیری کرد و مناڵیشیان پەیدا بوو. Bengan got 1,000 pounds. Bengan 1,000 پاوندی دەستکەوت which he spent or lost in 19 days کە لە ماوەی 19 ڕۆژدا خەرجی کرد یاخود بڵین بزری کرد. کەواتە بێنگەن پارەکەی خۆی لە ماوەی چەند ڕۆژدا سەرف کرد لە ماوەی 19 ڕۆژدا. Then he went to live in a village. پاشان ڕۆیشت بۆ گوندێک بۆی لەوێ ژیان بەرێتە سەر. Where he still sings in church every Sunday. کە هێشتاش هەموو ڕۆژانی یەکشەمە لە کەنیسە گۆرانی دەڵێ. We heard no more about Silver. Silver دەنگ و باسی نەما. That terrible seaman with one leg has at last gone out of my life. ئەو دەریاوانە سامناکەیە قاچە لە کۆتاییە ڕۆیشتە دەرەوە لە ژیانم. I hope he is somewhere living happily in this world. هیوادارم لە شوێنێک بۆ خۆی بە دڵخۆشی بژی لەم دنیاەدا. Because I am sure he will not be happy in the next. چونکە دڵنیام لە دنیاکەی تردا دڵخۆش نابێ. چونکە ئەوەندە خەڵکی کوشتووە ئەوەندە زوڵمی لە خەڵک کردووە بۆیە دەڵێت دڵنیام لە دنیاکەی تردا دڵخۆش نابێ شوێنەکەی خۆش نابێ. The silver and the weapons still lie buried for all I know where Flynn hid them. زیوەکە و چەکەکان ئێستاش هەر لە ژێرگڵدان ئەوەندەی من بزانم هەر لەو شوێنن کە فلین لێ حەشاردا بوون. But I will never go back to that island. بەڵام من هەرگیز جارێکی تر ناگەڕێمەوە بۆ ئەو دورگەیە. And the worst dreams I ever have are when I see that terrible rocky coast. و ناخۆشترین ئەو خەونانەی کە ئێستا دەیان بینم ئەوانن کە بەو کەنار ئاوە بەرداویە ترسناکەوە دەیان بینم. Or when I suddenly sit up in bed with the hard voice of Captain Flint. یاخود کاتێ لە ناکاو لە جێگەکەمدا هەڵدەستمەوە بەو دەنگە ناخۆشەی کاپتن فلینت still loud in my ears کە هێشتاش لە گوێمدا دەزرینگێتەوە screaming peace surveyed peace surveyed کاتێک کە دەیقیژاند و دەیوت پارچەی هەشتی پارچەی هەشتی. ئەمەش کۆتایی ئێپیسۆدی 8 و کۆتایی چیرۆکی دورگەی گەنجینە. سوپاس و ستایش بۆ خوای گەورە کە چیرۆکەکەمان بە کۆتایی گەیان. ئومێدەوارم جێگای سوود و ڕەزامەندی هەموو لایەک بێت و داوای لێبوردنیش دەکەین لە هەر هەڵە و کەم و کوڕێک چونکە ئێمە مرۆڤیش بێ هەڵە و کەم و کوڕی نابێت. دووبارە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک دەخوازم. ئێستاش دەچینە لای پرسیارە وزاریەکانی پەیوەست بەم ئێپیسۆدا. خوێندکارانی عزیز بەر لە دەستپێکی پرسیارەکان دەمەوێت پێتان بڵێم کە ئەم پرسیارانە پرسیاری وزارین و وەڵامەکانیشیان کە ئێمە لێرە دیاریان دەکەین وەڵامی بەشی کۆنتڕۆڵی ئەزمونەکانن. بۆیە ئەگەر ناجووریەک یاخو بڵین گومانێک لە وەڵامی پرسیارێکە بوو ئەوان لی بەرپرسن نەک ئێمە. هەر بۆیەش ئەو ڕوونکردنەوەیمدا چونکە حاڵەتی لەو جۆرەمان هەبووە. Question number 1. According to the bargain between Silver and Dr. Livesey, بەگوێرەی ڕێکەوتنەکەی نێوان سیلڤەر و دکتۆر لیڤەسەی A. Jim should stay at the island with Bengan. بەگوێرەی ئەو ڕێکەوتنە بێ دەبێت جیم لە دوورگەکە بمێنێتەوە لەگەڵ بێنگەن. B. Dr. Livesey should look after the 2 injured men. دەبێت دکتۆر لیڤەسەی چاودێری دوو پیاوە بریندارەکە بکات. C. Silver should be the captain of the ship. دەبێت سیلڤەر ببێ بە کاپتنی کەشتێکە. D.
They should take supplies and medicine chests to the stockade. بە گوێرەی ڕێکەوتنەکە بێ دەبێت پێداویستیەکان و سنووقی پزیشکەوانی ببن بۆ سەنگەرەکە. وەڵامە ڕاستەکە هەڵبژاردەی دیە بە گوێرەی ڕێکەوتنەکەی نێوان سیلڤەر و دکتۆر لیڤەسەی They should take supplies and medicine chests to the stockade. دەبێت پێداویستیەکان و سندوقی پزیشکەوانی ببن بۆ سەنگەرەکە. Question number 2. The reason why Captain Silver didn't let his men kill Jim was that هۆکاری ئەوەی کە بۆچی کاپتن سیلڤەر ڕێگای بە پیاوەکانی نەدا جیم بکوژن ئەوە بووکە A. He didn't want to be hanged. سیلڤەر نەیدەویست لە سێدارە بدرێت. B. He didn't trust his crew. سیلڤەر متمانەی بە تاقمەکەی خۆی نەبوو. C. He wanted to sell his inn. دەیویست میوانخانەکەی بفرۆشێت. D. He wanted to use him as a hostage. دەیویست جیم وەک بارمتێک بەکاربێنێت. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. هۆکاری ئەوەی کە بۆچی کاپتن سیلڤەر ڕێگای بە پیاوەکانی نەدا جیم بکوژن ئەوە بووکە He didn't want to be hanged. لە ترسی خۆی بوو نەیدەویست لە سێدارە بدرێت. Question number 3. The word was written on the second black spot. یەکێک لە موشانە نووسرا بوو لەسەر دووەمین پەڵە ڕەشەکە. A. 10 tonight سعادەی ئەم شەو. B. Hostage بارمتە. C. Deposed دەرکراو. D. Skeleton ئەسکەپەیکەر. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. وشەی Deposed نووسرا بوو لەسەر دووەمین پەڵە ڕەشەکە کە پیاوەکانی سیلڤەر بۆ سیلڤەریان هێنا. Question number 4. After the bargain between Silver and Dr. Livesey, Silver needed the doctor to dash. پاش ڕێکەوتنەکەی نێوان سیلڤەر و دکتۆر لیڤەسەی سیلڤەر پێویستی بە دکتۆر بوو بۆ کام لەم کارانە. A. Look after the supplies on the beach. بۆ چاودێریکردنی پێداویستیەکان لە کەنار ئاوەکە. B. Give medicine to George and treat John. بۆی دەرمان بداتە جۆرج و چارەسەری جۆن بکات. C. Take Jim back to the Admiral Bimbo. بۆی جیم بباتۆ بۆ Admiral Bimbo. D. Help his wife and sell the Spyglass Inn. بۆی یارمەتی خێزانەکەی بدات و میوانخانەی سپایگلاس بفرۆشێت. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. پاش ڕێکەوتنەکەی نێوان سیلڤەر و دکتۆر لیڤەسەی سیلڤەر پێویستی بە دکتۆر بوو بۆچی To give medicine to George and treat John. بۆی دەرمان بداتە جۆرج و چارەسەری جۆنیش بکات. Question number 5. The doctor said that was the best thing Jim had ever done. دکتۆرەکە وتی یەکێک لەمانە باشترین شت بوو کە تا ئێستا جیم ئەنجامی داوە. A. Cutting the anchor rope of Hispaniola. بڕینی پەتی لەنگەری ئیسپانیۆڵاکە. B. Finding Bengan. دۆزینەوەی بێنگان. C. Bringing the map to him and the squire. هێنانی نەخشەکە بۆ ئەو بۆ ئاغا. D. Killing Israel hands. کوشتنی ئیزرائیل hands. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. دکتۆر وتی Finding Bengan was the best thing Jim had ever done. دۆزینەوەی بێنگەن باشترین شتێک بوو کە تا ئێستا جیم ئەنجامی داوە. Question number 6. When the doctor told Silver to expect trouble, he meant that کاتێک دکتۆرەکە بە سیلڤەری وت چاوەڕێی کێشە و گرفت بکە مەبەستی ئەوە بووکە A. Silver would die. سیلڤەر دەمرێ. B. The treasure was found. مەبەستی ئەوە بووکە گەنجینەکە دۆزراوەتەوە. C. Jim would run away. مەبەستی ئەوە بووکە جیم هەڵدێت ڕادەکات. D. He would save him in the court. مەبەستی ئەوە بووکە لە دادگا ڕزگاری دەکات. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. دکتۆرەکە بە سیلڤەری وت چاوەڕێی گرفت بکە کە گەنجینەکە دۆزیەوە. مەبەستی دکتۆر ئەوە بووکە The treasure was found. گەنجینەکە دۆزراوەتەوە. و کاتێ پیاوەکانیش دەزان گەنجینەکە دۆزراوەتەوە و کاتە لێت قبول ناکەن. Question number 7. When the pirates went up the Spyglass Hill to look for the bulk of treasure, Silver dashed. کاتێ چەتەکان سەرکەوتنە سەر گردی سپایگلاس بۆ گەڕان بە دوای بەشە زۆرەکەی گەنجینەکەدا سیلڤەر A. Left Jim in the island. سیلڤەر جیمی لە دورگەکە بەجێهێشت. B. Hid Jim behind a tall tree. سیلڤەر جیمی حەشاردا لە پشت دارێکی بەرز. C. Tied Jim with a length of rope. جیمی بە درێژایی گوریسێک بەستەوە. D. None. هیچ کامێکیان.
وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. کاتێک چەتەکان سەرکردنە سەرگردی سپایگلاس بۆی بەدوای بەشە زۆرەکەی گەنجینەکەدا بگەڕێن. سیلڤەر tied Jim with a length of rope. سیلڤەری بەستەوە بەچی؟ بە پەتێک بە گریسێک. Question number 8. Flint had killed the 6 strong sailors and dashed. Flint شش دەریاوانە بەهێزەکەی کوشت بوو و A. used their body as supplies. لاشەکانیانی وەک پێداویستی بەکارهێنا بوو. B. put them high above the wooden house. لەسەری سەرۆی خانۆدارینەکە داینابوون. C. asked Silver to take the map. داوای لە سیلڤەر کرد کە نەخشەکە ببات. D. left their body as pointer to the treasure. لاشەکانیانی بەجێهێشت بوو وەک ئاماژەیەک بۆ گەنجینەکە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. فلین کاتێ شش دەریاوانەکەی کوشت he left their body as pointer to the treasure. لاشەکانیانی بەجێهێشت وەکو ئاماژەیەک بۆ گەنجینەکە بۆی دواتر بە ئاسانی شوێنی گەنجینەکە بدۆزێتەوە. Question number 9. While Silver and his men were searching for the tall tree which was marked on the treasure map, لەکاتێکدا سیلڤەر و پیاوەکانی بە دوای دارە بەرزەکەدا دەگەڕان کە لەسەر نەخشەی گەنجینەکە دەستنیشان کرابوو. A. He knew that his men may give him a black spot. سیلڤەر دەیزانی کە لەوانەی پیاوەکانی خۆی پەڵەڕەشەکەی بۆ بێنن. B. His men tried to shoot him and ran away. پیاوەکانی هەوڵیاندا تەقەی لێ بکەن و ڕابکەن. C. He didn't know that the treasure was found and taken. سیلڤەر نەیدەزانی کە گەنجینەکە دۆزراوەتەوە و بردراوە. D. He knew that the map was a new copy. زانی کە نەخشەکە کۆپیەکی تازەیە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. لە کاتێکدا سیلڤەر و پیاوەکانی بە دوای دارە بەرزەکەدا دەگەڕان کە لەسەر نەخشەی گەنجینەکە دەستنیشان کرابوو وەکو شوێنی گەنجینە. He didn't know that the treasure was found and taken. سیلڤەر نەیدەزانی کە گەنجینەکە دۆزراوەتەوە و بردراوە. Question number 10. When Bengen had found the treasure by himself, he dashed. کاتێک بێنگەن بۆ خۆی گەنجینەکەی دۆزیەوە. A. He moved it to the cave. گەنجینەکەی گواستەوە بۆ ئەشکەوتەکە. B. Asked Jim to take half. داوای لە جیم کرد کە نیوەی گەنجینەکە ببات. C. Left it on the spyglass hill. لەسەر گردی سپایگلاس بەجێهێشت. D. Put it on a small boat. خستیە ناو بەلەمە بچووکەکەیەوە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. کاتێ بێنگەن بۆ خۆی گەنجینەکەی دۆزیەوە he moved it to the cave. گەنجینەکەی گواستەوە بۆ ئەشکەوتەکە. Question number 11. Dr. Livesey gave the stockade and the map to John Silver because دکتۆر لیڤەسەی سەنگەرەکە و نەخشەکەی دان بە جۆن سیلڤەر چونکە A. He was afraid of them. لەبەرەوەی لێیان دەترسا. B. The stockade was destroyed. لەبەرەوەی سەنگەرەکە وێران کرابوو تێکشکێنرابوو. C. The treasure was found and the map was useless. لەبەرەوەی گەنجینەکە دۆزرابووە و نەخشەکەش بێکەڵک بوو سوودی نەبوو. D. Captain Smollett was in danger. Captain Smollett لە مەترسیدا بوو. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. دکتۆر لیڤەسەی سەنگەرەکە و نەخشەکەی دا بە جۆن سیلڤەر چونکە The treasure was found and the map was useless. لەبەرەوەی گەنجینەکە دۆزرابووە تاوان کە گەنجینەکەش دۆزرایەوە نەخشەکە هیچ سوودێکی نییە. Question number 12. Dr. Livesey gave the treasure map to Silver because دکتۆر لیڤەسەی نەخشەکەی دا بە سیلڤەر چونکە A. Dr. Livesey was frightened. لەبەرەوەی دکتۆر ترسا بوو. B. The treasure had been found. لەبەرەوەی گەنجینەکە دۆزرابووە. C. Jim was a hostage. لەبەرەوەی جیم بارمتە بوو. D. Smollett was injured. لەبەرەوەی سمۆڵت بریندار بوو. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. دکتۆر لیڤەسەی نەخشەکەی دا بە سیلڤەر چونکە The treasure had been found. لەبەرەوەی گەنجینەکە دۆزرابوویەوە. Question number 13. When they got to the boats, the doctor used a pickaxe to break out dash. کاتێک گەیشتنە لای بەلەمەکان دکتۆرەکە پاچێکی بەکارهێنا بۆ تێکشکاندنی A. Both boats هەردوو بەلەمەکان. B. One boat بۆ تێکشکاندنی یەک بەلەم. C. The هیسپانیۆڵاکە. D. Silver's leg قاچی سیلڤەر. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. کاتێک گەیشتنە لای بەلەمەکان دکتۆرەکە تەورێک یاخۆ بڵین پاچێکی بەکارهێنا to break out one boat
بۆ یەکێک لە بەلەمەکان تێک بشکێنێ و چەتەکان سوودی لێ نەبینن. Question number 14. The squire, Dr. Livesey and Jim decided to go ashore for the evening when dash. ئاغا و دکتۆر لیڤەسەی و جیم بڕیاریاندا بۆ ئێوارە بچنە کەنار دەریا بچنە کەنار ئاوەکە کاتێک A. The squire went to Bristol to buy the ship. کاتێ ئاغا چوو بۆ بریستڵ بۆ کڕینی کەشتیەکە. B. They saw Silver with a white flag. کاتێ سیلڤەریان بینی بە ئاڵا سپیەکەوە. C. Captain Smollett put the flag high up the stockade. Captain Smollett ئاڵاکەی لە بەرزایی سەنگەرەکە هەڵواسی. D. They reached a beautiful Mexican bay. گەیشتە کەنداوێکی قەشەنگی مەکسیک. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی D. ئاغا و دکتۆر لیڤەسەی و جیم بڕیاریاندا بۆ ئێوارە بچنە کەنار ئاوەکە کاتێک They reached a beautiful Mexican bay. کاتێکە گەیشتە کەنداوێکی جوان و دڵگیری مەکسیک. Question number 15. Hispaniola A. was bought with the help of silver. Hispaniola بە هاوکاری سیلڤەر کردرا. B. was built by Bengan. لەلایەن بێنگەنەوە دروستکرا بوو. C. with the ship which would be sent by Blandly. ئەو کەشتێ بوو کە بڕیار بوو لەلایەن بلاندلیەوە بنێرێت. D. reached Bristol in late summer. لە کۆتایی یاخۆ بڵێن درەنگانی هاوین گەیشتە بریستڵ. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی D. هیسپانیۆلاکە reached Bristol in late summer. لە کۆتایی هاویندا گەیشتە بریستڵ. Question number 16. Only who had sailed from Bristol returned with the ship. تەنها کە لە بریستڵەوە ڕۆشت بوون لەگەڵ کەشتیەکە گەڕانەوە. A. 13 men. تەنها 13 پیاو. B. John Silver. تەنها John Silver. C. 5 men. تەنها 5 پیاو. D. a third of the crew. تەنها سەیەکی دەستەی کەشتیوانی. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی C. Only 5 men who had sailed from Bristol returned with the ship. تەنها 5 کەس کە لە بریستڵەوە ڕۆشت بوون لەگەڵ کەشتیەکە گەڕانەوە. Question number 17. There was no need for the second ship to be sent by Blandly because پێویستی بە کەشتی دووەم نەدەکرد کە لەلایەن بلاندلیەوە بنێرێت. چونکە A. They returned earlier than the assigned date. لەبەرەوەی ئەوان زووتر لە بەرواری دیاریکراو گەڕانەوە. B. Silver had taken a bag of gold coins. لەبەرەوەی سیلڤەر تورەکەیەکی سکەی زێڕی بردبوو تورەکە پارێک. C. Blandly was no longer in Bristol. لەبەرەوەی بلاندلی لە بریستڵ نەمابوو. D. Captain Smollett had retired from the sea. لەبەرەوەی Captain Smollett خانەنشین کرابوو لە کاری سەردەریا. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی A. بۆیە پێویستی نەدەکرد کە بلاندلی کەشتێکیان بەدوادا بنێرێت لەبەرەوەی ئەوان کەی گەڕانەوە They returned earlier than the assigned date. لەبەرەوەی ئەوان زووتر لەو بەروارەی کە دیاریان کرد بوو گەڕانەوە. تا ڤیدیۆیەکی تر بەخوای گەورەتان دەسپێرم. هەر شاد و کامەران بن.